یەکێتی نووسەرانی کورد لە قی هەولێر بە بەردەوامی بە خۆشحاڵیەوە چەندین چالاکی ڕێک ئەخەن و بەتەبێت چالاکی ئەدەبیەکان و هەروە گفتوگۆکردن لەباری بەشێک لەو کتێبانی کرد لە نووسەرانەوە بڵاو ئەکرێنەوە و ڕێرەسمی بڵاوکردنەوەشیان بگومان بابەتێکی گرنگە لە ئێستاە. نووسەر ژیڤان بەکەر یەکێکە لەو نووسەرانی کە توانیوێتی لە ئێستاە کتێبێکی تایبەت بالێکۆڵینەوە کە ئەویش ناسانی ڕخنەی دەروون شیکاری لە دەقی یەکێک لە نووسەرە هەرە دیارەکان و کەساتێرە دیارەکان ئەویش عەبدوڵڵا پەشێوە دیارە گفتوگۆیەکی کراوەیە و هەروەها یەکێکە لەو کتێبانەی کە بەشێک لە نووسینەکانی یەکێک لە کەڵە هونەرمەندەکان جارێکی تر لەخۆگرێت. ڕۆژی شەممارە و ڕسمی ناسانی کتێبی ڕخنەی دەروون شیکاری لە دەقی کاکی عەبدوڵڵا پەشێودا بەڕێوەچوو. یەکێتی نووسەرانی کورد لە قی هەولێر ڕێوڕسمی ناساندنی بۆ کتێبی ڕخنەی دەروون شیکاری لە کتێبی کاکی عەبدوڵڵا پەشێودا لە نووسینی نووسەر ژیڤان بەکر بەڕێوە برد. مەراسیمەکە بە ئامادەبوونی چەند نووسەر و کەسایەتی دیار لە شاری هەولێر بەڕێوەچوو. تێدا نووسەر پێشەکێکی بۆ ناساندنی کتێبەکە خستە ڕوو. ناسانی کتێبەکە نووسەر ژیڤان بەکر لە باری ناوەڕۆکی کتێبەکەی ئاماژەی بۆ کرد کە ئەم لێکۆڵینەوەی لەبارەی دەقێکی عەبدوڵڵا پەشێوی شاعیرە کار بە میتۆدی ڕخنەی دەروون شیکاری لەسەر دەقی کاکراوە لە دوو بەشدا کە تیۆری و پراکتیکین. ئەم کتێبە کۆڵینەوەیەکی ئەدەبیە لە دوو بەش پێک هاتووە لەبارەی دەقێکی شعری دەدێڕی شاعری گەورەی گەلەکەمان عەبدوڵڵا پەشێو هاتووەتە نووسین. شاعرەکە ناوی کاک. ئەم کۆڵینەوەیە هەوڵی داوە لە ڕووی ڕخنەی دەروون شیکاریەوە شیکاری بۆ هەر دەدێڕی یاخود بۆ تەواوی شیعرەکە لە ڕووی دەرونیەوە تیشی بخاتە سەر. کۆڵەرانی دنیا یاخود بیرمەندان و زانایانی دنیا لەبارەی دەروونزانیەوە زۆریان نووسیوە لەبارەی دەروون شیکاریەوە. سەرتۆپی ئەوانیش فرۆیدا سیگمۆند فرۆید من هەوڵم داوە بە تیۆری ئەو دەدێڕە شعرە بخوێنمەوە لە گۆشەنیگای جیاوازەوە لەوانە بۆ نمونە گۆشەنیگای کەسایەتی کە ئید و ئاید و لیبیە و ئەوانی دیکە دەگرێتەوە. بۆ نمونە چوار تێرمی دیکەم هەڵبژاردووە کە یەک لەوانە ئافرەت لە شعرەکانی پەشێودا. هەروەها بینەوە سەر مەسەلەی ئەوەی کە لە تیۆری فرۆید عشقم هەڵبژاردووە. پێم وایە دە بەشە لەو دە بەشەدا بە وردی هەموو وشە بە وشە و دێڕ بە دێڕی ئەم دەقەم لێک داوەتەوە بە شێوازێکی هەم هونەری و هەم بە شێوازێکی دەروون شیکارانە.